300 ساڵ تەمەنی گوندەکەی و سەرجەمی دانیشتوانەکەی کوردن. سێ جار ڕاگۆزراون و جارێکیش گوندەکە ڕوخێنراوە. 16 ئۆکتۆبەر قۆناغێکی دیکەی داگیرکاری لە دژی دانیشتوانی ئەم گوندە پێڕەوکرا. دەسەڵاتی سەربازی داڕێژەری پلانەکەن. عەرەبە هاوردەکانیش جێبەجێی دەکەن. لە گوندی خەرابە لەدایک بوونە و دوا ساڵەکانی تەمەنیشیان دەیانەوێت هەر لەم گوندە بێت. ناوەڵای ئەمە گوندی باب و باپیرانمانە. ئەمە هەموو بە وەلەد لە داچی خۆمان لەو گوندەی بووینە بابمان لێرە گەورە بووە. ئەمنوە ئەمرم لە 6 ئەو تا ساری دەچیتن. ئەلانەکەش هەموو ڕۆژی عرب خەریتەی دەینە سە ئاردان وڵ ئەو ئاردانە ئیمەیە دەبی ئەنگۆ بڕون. بەخوای بەخوای ئەو جارە عرب بەک بێتە سەر ئاردم. دەست دەدەمە داری دەچمەجایان دەم کوژیان دەیکوژم. ڕجای دەکەم ڕجای دەکەم لە کاک مەسعودی. ڕجای دەکەم ئەو عرببانم لۆ دەرکا لە گوندی پەرکانەی. بڕیارەکانی سەردەمی بەعز کە تایبەتە بە زەوی کشتتوکاڵەکانی سنوورەکە لە ساڵی 2012ەوە هەڵوەشاونەتەوە. بەڵگەکان لای نوێنەری جوتیارانە. ئێمە بەڵگەی کاملمان پێەیە خاستن 26 گوتمان هەیە لە سنووری سەرگەران عردی پێ ئتفاایە. ئتفا بە قەراری شوۆنی شمال کاتی خۆی ئتفا کراوە. ئێستاش بە قەراری ئەنجومی وەزیرانی 29 لە 2012 هەموو گرێبەستەکانی سەر ئەم زەویانە ئلغا بێتەوە. هیچی نەماوە کتابی ئەنجومی سەرۆکوەزیرانی ئەنجومی عراقی، کتابی وەزارەی زراعی، کتابی مدیرەی زراعش، هەمووی بە بەڵگەلامە. نەخشەی گوندەکەیانە و تاپۆی ڕەشی زەویەکانیشیان بەڵگەیەکی دیکەی خاوەندارەتیانە. بۆیە ئامادەی چۆڵکردنی نین. ظلمي قبول لكن وركو بيم قوتي خوات بردو قال سورة البقرة دفرمي ولا لا تظلمون ولا تظلمون نزل مبك نزل مش لك لكس قبول بكن حد بكو قيادة كان يخوم الكاكا برزاني باو كذا الكاكا تعدا لكس ناكن تعداس قبول ناكن كاكا ما تعدا قبول ناكن براس اللي هيز كسر شيء كاكو نشتماني خوما براس اللي قد بدينا لينو لو لبلو كاتي كوا بيغم بدي خوات صلاة سلامي خواني بنا مكة يدر كلا آوري دا وتي مكة كواتو أمت خوش دبي كو اما تومان خوش دي او هام تخوش دي اما زين كاكا زور قزرا وقرت شو زوري شيخ اسماعيلي خرابي كندينا همو كندينا وبتقراوي قرات انغو كو اما اما كو انغو مان خوش دي انغوس اما تان خوش دي براستي لو هيك كسا شي تشولنا كاينو قد براستي بتشوك دا ناكينا ما هاواري امان هاو شوي هاواري هزاران جوتياري ديكي كرد لسنوري كركوك كنايا نويت چوك بو پلاني داگیرکاری خاکو زيو ايواندا بنين بۆ ئەمەش پێویستیان بە پشتگیری هەیە. جوتیارانی کوردی ئەم سنوورە لەلایەک داعش و لەلایەکی دیکە عەرەبە هاوردەکان گەماروی داون. قەبارەی مەترسیەکان لەسەر جوتیاران و خەڵکی ئەم سنوورە هێندە گەورەیە پێویستی بە ئاوردانەوەیکی بەپەلە و چارەسەرێکی بنبڕ هەیە. هێمن دەلۆ کوردستان 24 گوندی خەرابە شارەدەی سەرگەڕان.